دەزانی هەموو شتێک کۆتایی هەیە؟ مەڵەوەی مەیخانە مەڵ ئەوەدامەوە هەرێم سەلاح سەرقاڵی کارێکی نوێی پێم خۆشە لە زاری خۆتەوە باسیان بەرهەمە نێوان بۆ بکەین. گۆرانی هەرتۆی دەوێ لە تێکستی کاکێ من حەمید و لە ئاوازی خۆمە لە موزیکی کاک ڕێناز کورداخ و لە میکس و ماسەرنجی کاکسامەکەی فەقێزادەیە لە ئەندێکی نزیک دەبێتە دیارێکی بچووکی مینی ئەو ساڵ بۆ هەوادارانی خۆم هیوادارم کە ئەو ماندووبوونی لەسەر ئەو بەرهەمە چێشاوانە ببێتە جێی ڕزامەندی ئەو کەسانێک کە جۆلە ئێمە دەگرن و هونەری ئێمەیان بڵێ. شم ماوەیە کە بە تێکستەکانی ئێمە حەمیدەوە گرتو تا بەرهەمەکەی پێشوشواری ئەو بوو ئەمە بۆ بۆچی بەرهەمەکانی ئەوکەی بە گۆرانی من لە تێکست هەڵبژاردن لەوانەیە تۆزێک تایبەتمەندی خۆم هەبێ ئەو بەرهەمانێک کە کراوە پێشتر ئاوازیان لەلایەن خۆمە بۆ دانراوە هەڵبەتە ئەو تێکستانە بەدڵی من بووە ینی شتێکی سوتفە نەبووە با بڵێن من تێکستی هەر کەسێک دەکەمە گۆرانی کە تێکستەکە مۆزۆع بێ بابەتی بێ هەرێم سەلاح لە هەندێک لە کلیپەکان تا ڕۆڵ نابینیت بەڵێ یعنی ئەکتەر نیت لەناو کلیپەکان تا چۆنە لەم کلیپەیە بڕیارت داوە وەکوی من بزانی کە وەکو ئەکتەر ڕۆڵە بینی ئەم کلیپەی ئەو جارە بەڕاستی ئەوەی کە تێبینیم کردووە ینی پێشتر پلانێکی زۆر جوانمان بۆ داناوە لە سناریۆی کاکە لاوک دانا عەبدولجەبارە کە سناریۆکی یەکجار جوان و تایبەتی بۆ دانراوە هەم لە ڕووی دەرهێنانی شکاک یوسف لەشگری و ستافێکی ئەوی کە خۆتان دەبینی ستافێکی زۆر پرۆفشنال ئیشی تێدا دەکات هەستم کرد ئەو دەوری کە سناریۆ نیست و دەرهێنەرەکە بۆ منیان داناوە دەتوانم لەگەڵ ئەو تێکستێکە پێشی چاوە پێکەوتنەکەمان بکەین وتێت ئافرەتێک ڕۆڵە بینێ ناو کلیپەکەمان کە خەڵکی کورسستانی ڕۆژ ئاواە چۆن بە بەشداریکە لەم کلیپەتە شتێکی سوتفە بوو لەگەڵ کاگیسف و کاگلاوک دانیشتن وەکو فەیس پێمان باش بوو وەکو ئەکتیش بەڕاستی ئەوان لێ رازین منیش لێ رازیم هیوادارین کە بڵاومان کردەوە بینەرانج لێ رازیم پێش چاوە پێکەوتنەکە ڕۆژێ بە منەوە دووت نزیکەی دەبەر هەمم هەیە دەگۆرانیم ئامادەیە ئەتەوێ ساڵی 2019 ناو بنی ساڵی هەرێم سەلاح من دەمەوێ پێت بڵم کە لە 2019 ئەوەی کە پار من بەرهەمێک بوو کە بڵام کردەوە دەمەوێ ئەو ساڵ لە بەرەوەی هەموو لە پارۆ پلانی ئەو ساڵماندانەوە ئەم ساڵ هەم لە ڕووی کلیپەکان کە بڵاوی دەکەین و هەم لە ڕووی ئیشی موزیک هەم لە ڕووی ئەو گۆرانیانەی کە دامناوە بە لایڤ موزیک بە ستایلێش کە بڵاویان کەمەوە کە دەبەر هەمی تازان وەکو لایڤ بڵاویان دەکەمەوە جیاز بێ لە ساڵانی پێشووتر ئیتر ئەوە هەوڵی خۆمان دەدەین و لە کۆتایی ساڵیش بزانی چیمان کرد چۆن بۆم دەکرێ لە بیرێت کە بووی بە چیرۆکی ژیان تۆڕا بردووی عشقی وێنی ماوەیەک باش دەرکەوتی لە پراون بوویت و دیار نەمای لەو بوارەوەی کە مەسەلەن کلیپە کەم بووانە کەمتر لە چاو جارانە کەمتر لە چاو ئەو وەسفەی جانسیڤەر بە تۆ یابوو دەرەکەوتی بەڵام ئەڵێن حەزمان لێ لە کۆنسرتە بیبین کۆنتپلانی کۆنسرتە هەیە بەڕاستی لەوانەیە من کاتی خۆی بێکە قسە لەسەر کۆنسرت بکەم چکە لەلای من کۆنسرتکردن ئیشێکی ئاسان نییە لای من ئەو ئاسانیەتە نییە کە بچێ کۆنسرت دەبێ بەڕاستی کە چوێ سەر ئەو ستەیجێ مەسەلەن ناسر ڕێزازی کۆنسرتی کردووە باشە کاک زەکەریا کۆنسرتی کردووە مەسەڵەن ئەوانە کردوانە بە پڕبەر هەمی خۆیان و چونەتە سەر ستەیج من پێشەوەی بیرنەوە بکەمەوە پڕبینەرتر بێ دەبێ پڕ هونەرتر بێ کە دەچمە سەر ستەیج ئینجا لەوانەیە ئەم ساڵ ناوەڵام لە ساڵی ئایندە لە پلاندا بێ کە کۆنسرتی تایبەت بێ بەڵبوونەکانە لایڤ موزیکەکەی لە ڕێستۆرانت و کافیەکان بەڵام سەعریشی وەها داواکەی هەموو شوێنە پی ناوێرێ بوو ئیتر ئیشی ئێمە مادەم بۆتە هونەر من لە سەری ساڵی تازەشەوە بەڕاستی نازانم جەنابتان ئەگەر بینی بێتان من لایڤ موزیک ناکەم لە بۆنە تایبەتەکان نەبێ با بڵێن وەکو ئێستا بەیانی لێرە و هەندێک ئەومان هەیە لە با بڵێن بۆنی تایبەتە و لایڤ موزیک بە ئاسایی دەیبینم بڵام وەکوتر من هەتاکو ئێستا هیچی سفادەیەکم لە وەکو لە ڕووی مادیەوە لە فەن نەکردو تاکوژیهرم ساڵ باش بەوەی دەژی کەوێت تۆ باسی دەکەی لەو کات تایبەتانە هەم دەبێت داهاتێک بێ بۆ من هەم دەبێت داهاتی کات تایبەتانە و نەزۆرە بەشی ساڵێک نە خۆ بچیمان وەرگرت کا بڵێ بزانی نازانم تۆ معاشی مانگانی ئێوەمان وەرگرتی ئەین چیمان وەرگرت لە کێ زانێ زومیکە فۆکسیکە دوایش کەلەرباریکە نزانم لە کێ زانیوێتی چاوەڕی کلیپێکی باش و جوان دڵنیاشم بۆ کارشتێکی جوان و تایبەتە بێت باسان دەکەم من هیوادارم ئەو قسەی ئێستا دیکەم نەشی بڕن ئێوە ژۆکو نێتی وەکو هەموو کەناڵەکانی تر هیوادارم کە نەبڕدەوێت قسەی دیکەم فۆکستان لەسەر ئیشی جوان بێ من نا باسی خۆم ناکەم زۆر گەنجی بەتوانا هەیە لە بواری هونەریش دەکات چونکە لەبیر نەکەن هەممە جالی ڕۆژناوەگەری هەممە جالی فەنی ئەوانە بەشێکی ئیتیکە و بەشێکی ئەخلاقی ئیشکردنەکەی دەبێ بای ئەوی تدا بێڵنەوە کە کۆمەڵێک هونەرمەندیشی ئیشی زۆر جوان دەکا واز لە من بێنن بیکەنە شخصی فۆکس بخەنە سەر ئیشەکانیان وەکەوەی کە فۆکس دەکەنە سەر هەندێک ئیشی کاڵ و کورتیش زۆر زۆر بەخێر بێن خۆشحاڵم بەهاتتان
او کشی شکالو کرچانه و کوچی ایتر با خود دزانی تو یک بولی و کسانی که پیشکشت کرده تو با باگراندی شکن دار بروی مثلا هندگیش با زوان بو هندگیش با کالو کرچانه منو یک کابی همیان بسر کم و نرمندی بروی و نرمندانشی که تولی کالو کرچن هواداری که خوانی من نه بن باسی هوادار نکن باسی فرنده کن لیر اگر من بیام تنها کاملا هنرمند بگیرم و پنجه دزج میاری امل هریم که ارجن زور کمن بله دانش تو هنگی که ما که هنرمند گریگ هم راجی سال سرشاش بیان من جی زرگی لب برنامه چی زام کالو سرشاش بی کامل خالقی دعای کردم چی بکنم من اوت خود خود به جوابی خود دوی پی او من خود جوابی خود ده که پیون دی بمنو ولی وا من زور زور خوشحال تر بم زور بخیر بین هی دارم که همیشه سرکوتو سرکوتو تر بم لبیرت نا کم لبیرت